ئاسمەمەند لە پەرسراوی مەڵبەندی دوو ڕێسنی کەرکووی کێشێتی نیشتیمانی کوردستان لە یەکەم ڕۆژی جەژندا سەردانی پێشمەرگەی دێرین نەقیب ناسیحی کرد کە ماوەیەک بەر لێستا تووشی کارەساتی وەرگەڕانی ئۆتۆمبیل بوو. ئامادەی هەموو هاوکارێکی بۆی دەربڕی هەروەها لە پەرسراوی مەڵبەندی دووی کەرکووی کێشێتی نیشتیمانی کوردستان بەیاوەری ڕێکخراوە دیموکراتیەکان سەردانی هەرسێ نەخۆشخانەی ئازادی و کەرکووک و منداڵانی کەرکووکی کردو دیاری و جەژنانەی بە سەر نەخۆشەکاندا دابەش کرد. لە لایشی دیکەوە لقی کەرکووکی کۆمەڵەی خوێندکارانی کوردستان لە یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا گوڵ و دیارییان بە سەر کارمەندانی دەستگاوبنەکاندا دابەش کرد. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لە پرستاوی مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی پێشمەرگەی دێرین نەقیب ناسیحی کرد کە ماوەیەک بەر لە ئێستا لەگەڵ ئەحمەد کرێکار و ڕەفعەت سوور و سامان چاوشیندا تووشی کارەساتی وەرگەڕانی ئۆتۆمبیل بوون. لە پرستاوی مەڵبەند ئامادەی هەموو هاوکارییەکی دەربڕی وتی هەرچی بۆ پێشمەرگە دێرینەکان و کەمەندامان بکرێت هێشتا هەر کەمە، چونکە ئەو ئازادی ئەمڕۆ بە هەوڵ و ماندبوون و خوێنی ئەوان بەبەرهەماتووە. لای خۆشیەوە نەقیب ناسیح سوپاسی ئاسۆمامەندی کرد کە هەمیشە خەمخۆری کەرکووکیەکانە و بە تەنگ کێشەکانیانەوە دێت. لە لایەکی دیکەوە هەر بە بۆنەی جەژنی قوربانی پیرۆزەوە لە پرستاوی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە یاوەری ڕێکخراوە دیموکراتیەکان سەردانی هەرسێ نەخۆشخانەی ئازادی و کەرکووک و منداڵانی کەرکووکی کرد و دیاری و جەژنانەی بەسەر نەخۆشەکاندا دابەش کرد. هاوکات نەخۆشەکان و خانەوادەکانیشیان سوپاسی لە پرستاوی مەڵبەندیان کرد کە لە جەژندا بەسەریانی کردوتەوە و لە تەندروستیانی پرسیوە. لقی کەرکووکی کۆمەڵەی خوێندکارانی کوردستانیش بە سەرپەرشتی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووک لە یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا گوڵ و دیارییان بەخشی بە کارمەندانی دەستگە ئەمنیەکان وەک ڕێز و وەفایەک بۆ وەرکەوت ماندوومنیان لە پێناو پاراستنی باری ئەمنی شارەکە گرتویان تەبەر. کارمەندانی هێز ئەمنیەکانیش سوپاسی ئەو هەڵوێستەی یەکێتی نیشتیمانی کوردستانیان کرد. ئێمە وەکو وەفا و سۆزێک لە ڕۆژی یەکەم ڕۆژی جەژنی قورباندا هەستاین بە پیرۆزبایکردن لێیان و بەخشینەوەی گوڵ و دیاری مەڵبەند و ناوەندی ڕێکخراوەکان و کۆمەڵەی خوێندکاران پێیان. ئەمە وەفا و سۆزێکی ئێمە بەرامبەر ئەو ماندووبوون و ئەرکە قورسەی کە لەسەر شانی ئەوانە وەرجانی خۆیان بەختەکەن لە پێناوی ئێمە و پاراستنی ئەمنیەتی شاری کەرکووک.